نسبت ئەوەی كوا او هەڵپاچین و داپاچینانی كوا لە هەرێمی خۆمانە لە زۆر شوێنە ئەکرێت ئەمە بەڕاستی لە ساڵانی رابردووە زۆر بوو ئێستا کەم بۆتەوە دەستخۆشی لە بەشی باخچەکان دەکەین کە ئەو کاریان قەدەغە کردووە ئەگەر داری جوانی لە سەرەتاوە کە ئەی نێژیت باش وایە ئەو لقەی كوا لقێکی لە قەدەکەی ئەو دەرچووە ڕووی بکەیتە قیبلا یا ڕووی بکەیتە خۆر بۆ ئەوەی ئەو لقەی سێبەر بۆ قەدەکەی بکە تاوەکو گەورە ئەبێت یان ئەبێ بۆ یاخی تایبەت بکرێ بۆ ئەوەی تیشکی خۆر نەیان لە قەدەکەی و بۆیە ئێمە ئەڵێین نابێ هەڵپاچینی بۆ بکرێت سروشتی درەختەکە وایە لقەکانی درێژ ئەبێتەوە سێبەر بۆ قەدەکەیەکە کاتێک کە ئێمە ساڵانە سەرقەتی ئەو درەختانە ئەکەین یا لقەکان ئەبرین تیشکی خۆر ئەیا لە قەدەکەی یەکێک لە بەدواداچوونەکانی کە کردمان ئێمە هۆکاری یەکێک لە هۆکارەکانی وشکبوونی درەختەکان بریتیە لەو هەڵپاچینە سەقەتەی یا ئەو داپاچینە سەقەتەی کەوا بۆ دارەکان ئەکرێت